سڵاوتان لێبێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی نۆزدەیەم تست 19 پرسیاری یەکەم. How often are the general election held in the UK? ئەڵێ چەند ساڵ جارێک یاخود چەند زوو دەنگدانی گشتی لە شانشینی یەکگرتوو لە UK ئەنجام ئەدرێت. هەموو ساڵێک 2 ساڵ جارێک 4 ساڵ جارێک 5 ساڵ جارێک بڕیارێک هەڵبژێرە. وەڵامێک هەڵبژێرە. بۆ من چوارەم دانەیە. MPs are elected at the general election which is held at least every 5 years. ئەڵێ ئەندام پەرلەمانەکان هەڵبژێردرێن لە دەنگدانی گشتیە کە دەنگدانی گشتیش هەموو 5 ساڵێک جارێک بەڕێواچێ. پرسیاری دووەم which is the grand national horse racing event celebrated? بورن where is the grand national horse racing event celebrated? ئەڵێ لەکوێ پێشبڕکەی بۆنەی پێشبڕکەی ئەسپی grand national بۆ یا دەکرێتەوە یاخود بەڕێواچێ. لەکوێ بۆنەی پێشبڕکەی ئەسپی grand central یا دەکرێتەوە؟ لە لندن، لە ئینتری، لە بێدفورد، لە سڵاو. دانێک هەڵبژێ وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من لە NT. The Grand National Horse Racing event is celebrated in NT near Liverpool. واتە پێشبڕکەی بۆنەی پێشبڕکەی ئەسپی ئەسپ لە NT لە نزیک لیڤەرپوڵ یا دەکرێتەوە کە بە ناوی Grand National Horse Racingەوە. پرسیاری سێم What was Charles Chaplin famous for? ئەڵێ شارلی چاپل ئەوەی کە بۆ خۆماڵی چارلی چاپل بۆچی بەناوبانگ بوو؟ A special effect movie واتە فلیمی کاریگەری تایبەت و فلیمانی کە ئیشی زۆر تیاگرە کاریگەری تایبەتی ئەو سینەمایی. Horror movies فلیمی ترسناک. Silent movies فلیمی بێدەنگ. Murder mystery movie واتە فلیمی کوشتاری نهێنی. Murder mystery واتە فلیمی کوشتاری بێ کە نهێنی بێ یاخود نەدۆزرێتەوە لە ناو فلیمەکە یا کەسێک کە کوشتارێکە ئاکە. بۆ کامیان بەناوبانگ و چارلی چاپل لەم بەشانە دانێک هەڵبژێرە. وەڵامی من بۆ ئاشکرایە Silent movie واتە بێدەنگ. چارلی چاپل قسەی ناکرد لە فلیمەکانێ. ئەڵەش Sir Charlie Chaplin became famous in Silent movie for his Trump character and was one of the many British actors to make a career in Hollywood. واتە Sir Charles واتە بەڕێز چارلز یاخود چارلی چاپلین لە فلیمە بێدەنگەکانە بەهۆی کارکتەرەکەیەوە یاخود کارکتەری گەمژانەیەوە یاخود کارکتەری وەکو چوختیانە بە کوردی خۆمان ناوبانکی زۆر بە ناوبانگی دەرکرده بوو. یەکێک بوو لە ئۆکتەرانی بەریتانیا کە ئیشێکی بۆ خۆی بەڕاستی بووە پیشێک لە سینەما یاخود لە هۆلیوود و پیشێکی تایبەتی بۆ خۆی دیاری کرده بوو بەهۆی ئەوەی کە فلیمی دەرەکەت فلیمی جیاواز لە هۆلیوود. What was Boudica, the Queen of the Icen, in what is now Eastern England known for? ئەڵێ بۆدیکا بەچی ناسرا بوو کە پاشای ئایسن بوو لەو شوێنەی کە ئێستا پێی ئەڵێن East of England کە ڕۆژهەڵاتی ئینگلەندە. ئەڵێ بۆدیکا کە کوینی شاژنی ئایسن بوو بەچی ناسرا بوو لەو شوێنە کە ئێستا پێی ئەڵێن ڕۆژهەڵاتی ئینگلتەرە یاخود England East of England. Her rebellion against the Viking واتە یاخیبوونی لە دژی ڤایکینەکان. Her rebellion against the Romans واتە یاخیبوونی لە دژی ڕۆمەکان. Her rebellion against the Normans یاخیبوونی لە دژی نۆرمانەکانی فەڕەنسا. Her rebellion against the Anglo-Saxon یاخیبوونی لە دژی ئەنگلۆساکسنەکانی فەڕەنسا. وەڵامێک هەڵبژێرە بۆ کامێک لەمانە بەناوبانگ بوو.
وەڵامی من ئەمەیە. Her rebellion against the Romans. One of the tribe leader who fought against the Romans was Boudica. ئەڵێ یەکێ لەو سەرۆک عەشرەتانەی کە لە دژی ڕۆمەکان جەنگا ناوی بۆدیکا بوو. The Queen of the Icen. شاژنی ئایسن بوو. Icen. In what is now Eastern England. ئەوەی کە ئێستا شاژنی ئایسن بوو کە ئەو شوێنەی ئێستا لێرە لەم سەردەمایە پێڵێن ڕۆژهەڵاتی ئینگلتەرا. What percentage of the British population has a parent or grandparent born outside of the UK as a result of post-war immigration? ئەڵێ لە سەدا چەندی دانیشتوانی بەریتانیا دایک و باوکیان یاخود داپیرانیان لە دەرەوەی شانشینی یەکگرتوو لەدایک بووە لەبەر ئەوەی کە بەهۆی یاخود لە دەرەنجامی کۆچی دوای جەنگ خۆ لە دەرەنجامی کۆچانێک کە دوای جەنگ ڕوویداوە کە کۆچێک بووە کە خاڵک کۆچی کردووە بەهۆی جەنگەوە لە سەدا چەند و لە سەدا نزیکەی لە ساڵ 5 دانیشتوان نزیکەی لە ساڵ 10 دانیشتوان لە ساڵ 15 دانیشتوان نزیکەی لە ساڵ 25 دانیشتوان. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. ئەڵێ post-war immigration means that nearly 10% of population has a parent or grandparent born outside the UK. ئەڵێ بەهۆی کۆچبەریەوە کۆچبەری دوای جەنگەوە نزیکەی لە سەدا 10 دانیشتوان یاخود دایک و باوکیان یاخود باپیرانیان لە دەڕی شانشینی یەکگرتوو لەدایک بوو. When was the hovercraft invented? ئەڵێ فڕۆکەی hovercraft کەی داهێنرا یاخود دروست کرا؟ 1920 1930 1940 1950. وەڵامێک هەڵبژێرە. پێشتر ئەمە قسەمان لەسەر کردبوو کە لەلایەن ئەمریکا لەلایەن بەریتانیا لەگەڵ فەڕەنسا دروست کراوەی کە باسم کرد کە ئەو فڕۆکەی کە دروست کرا بوو خێرایەکەی لە دەنگ لە خێرایی دەنگ زیاتر بوو خێراتر بوو. وەڵامی من 1950. سێ کریستۆفە کۆکڕێل 1910 لە ساڵی 1910 لەدایک بووە 99 ساڵ بووە. A British inventor واتە داهێنەرێکی بەریتانی بووە invented the hovercraft in the 1950 و فڕۆکەی hovercrafتی داهێنا لە ساڵی 1950. Who is the author of the famous play Macbeth? Who is the author of the famous play Macbeth? چێ نووسەری شانۆنامەی بەناوبانگی ماکبێثە؟ چێ نووسەری بەناوبانگی شانۆنامەی ماکبێث؟ ئەلەکساندەر تۆماس، ویلیام شێکسپیر، هارۆڵد پینتە، ئەڤلین وۆلف. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ویلیام شێکسپیر کە بەیەکێکە لە بەناوبانگترین نووسەرەکان. Macbeth is a famous play by William Shakespeare. ئەڵێ شانۆنامەی Macbeth یەکێک لە بەناوبانگترین شانۆنامەکانی ویلیام شێکسپیر. پرسیاری هەشتم. What animal was cloned by a scientist, Sir Ian Walmot and Keith Campbell? A cow, a rabbit, a cat, a sheep. ئەڵێ چی ئاژەڵێک کلۆن کرا پێشترەکە لە بیرتانیا بە وشەی کلۆنمان بەکارهێنا بۆ شیکردنەوە. وشەی کلۆن واتە تۆ شتێک لە شتێ بگریتەوە. بۆ نمونە ئەگەر ئاژەڵێک کۆپی بکەی وەکو خۆی دەچێتەوە. لێرە لە بەریتانیا ئەوە دەمێکە پەیڕەوەین داهێنراوە کە ئەتوانن مەڕێک یاخود مرۆڤێک کلۆن کەنەوە وەکو خۆی دەچێتەوە دیێنەشیان هەریەک بێت. بەڵام بۆ یەکەم جار لەسەر ئاژەڵ تاقیان کردەوە. بۆیە چ ئاژەڵێک کلۆن کرا لەلایەن زانای بەریتانیەوە سێر ئیەن وەڵمۆت ئەن کیث کامبێڵ. ئەم دوو کەسەوە. مانگا، کەروێشک، پشیلە، مەڕ کامیان بوو؟ وەڵامێک هەڵبژێرە.
وەڵامی من ئەمەیە لە ساڵی 1906 تو بریتیش ساینتیست تو زانای بەریتانی سێر ئیەن وڵمۆت 1944 لەدایک بووە ئەن کیث کامبێڵ 1954 لەدایک بووە بۆ 2012 ژیاون led a team which was first to succeed in cloning a mammal dolly the sheep بەڕێوەبەرایەتی تیمێکیان کرد کە سەرکەوتوو بن لە ئەنجامدانی کلۆنکردنی یاخود کۆپیکردنی یاخود لە بەرگرتنەوەی مامەڵێک واتە ئاژەڵێکی شیردار ئەویش بە ناوی دۆڵیەوە مەڕێک بوو ناوێن لە نابوو دۆڵی the sheep بۆیە ئێستاگە لە گوگڵا بنووسی دۆڵی the sheep بێگومانە داتێت چی بۆ چۆن دروستکراوەتەوە دۆڵی زۆرینەی کات بەمانەی شتێکی پلاسیکی دێ بەڵام لێرە لەبەرەوەی کۆپیان کردوەوەتە هەمان کەس هەمان مەڕە هەمان کاتێکە شتێک کلۆنەکرێ هەمان تەبیعەت و خو و بیرکردنەوە و زۆری خەوتن و دانیشتن و هەڵسوکەوتن و دیئێنەشی هەیە تا دیئێنەکەشی هەرەمان شتە پرسیاری نۆیەم What is the name of the building where the Northern Ireland Assembly meet? ئەڵێ نای ئەو بینایە چییە کە ئەنجومەنی ئەلەندای باکوور لێی کۆبێتەوە وێستمینستە هۆلیروود سەنەت ستۆمۆنت وەڵامێک هەڵبژێرە وەڵامی من ستۆمۆنت The Northern Ireland Assembly building is known as a Stormont. ئەڵێ بینای ئەنجومەنی ئەلەندای باکوور ناسراوە بە ستۆمن پرسیاری دەیەم Which of the following is not a function of the House of Lord ئەڵێ کامێک لە ئەمانەی خوارەوە کردەوەی یاخود کردداری House of Lord نییە House of Lord واتە دەستەی پیران بەشێکە لە پەرلەمان لە بەشی باڵا کامێک لەمانەی خوارەوە کرددار یاخود کردەوەی دەستەی باڵان نییە House of Lord Suggest amendment to existing laws واتە پێشنیار کە بۆ چاکردن یاخود گۆڕانکاری بەسەر یاسایەکی کە بوونی هەیە Check laws that have been passed by the House of Commons واتە بەسەر ئەو یاسایانەیە بڕواتەوە کە بەڕێکراوە لەلایەن House of Commons بەش ئاستەکەی پەرلەمان بەڵام بەشی خوارەوە Propose a new law واتە یاسای تازە پێشنیارکە Cancel existing law یاسای کە بوونی هەبێت هەڵی وەشێنێتەوە کامێ لەوانە ناتوانێت بکات وەڵامی هەڵبژێرە وەڵامی من ئەمەیە هەڵ ناتوانێت یاسایەکی کە بوونی هەبێت هەڵی وەشێنێتەوە The House of Lords can suggest amendment or propose a new law ئەڵێ House of Lords ئەتوانێت پێشنیاری گۆڕانکاری بکە لە یاسایەک یاخود پێشنیار بکە بۆ یاسایەکی تازە which are then discussed by the MPs و هەروەها دوایی لەلایەن MPکانەوە گفتوگۆی لەسەرەکرێت The House of Lords check the laws that have been passed by the House of Commons to ensure they are fit for the purpose The House of Law ئەو یاسایانە پشڕاست دەکاتەوە بەسەریاچێتەوە کە لەلایەن House of Commonsەوە بەڕێکراوە بۆ ئەوی دڵنیا بن ئەو یاسایە بۆ مەبەستی خۆی گونجاوە fit the purpose واتە بۆ مەبەستی خۆی گونجاوە It also holds the government to account to make sure that it's working in the best interest of the people. Also holds the government هەروەها تێبینیە کاتە سەر حکومەتیش یاخود لە ڕۆنگەی و یاسایانەوە کە ئەم یاسایانەی کە دەرئەچێت یاخود حکومەت دەریەکات واتە ڕێکە یاخود هاوتایە و بۆ مەبەست و بۆ قانجازی حکومەتیشە گونجێ بە تایبەتی best interest of the people واتە بۆ وهروها لە باشترین بەرژەوەندی خەڵکایە the best interest of the people هەروها لە بەرژەوەندی حکومەتایە و بە تایبەتی لە بەرژەوەندی خەڵکی گشتیایە پرسیاری 11 Which of the following is not a World Heritage Site کامێک لەمانەی خوارەوە شوێنێکی میراتی جیهانی نییە World یعنی جیهانی Heritage واتە میراتی Site یعنی شوێن کامێک لەمانەی خوارەوە شوێنێکی میراتی جیهانی نییە The London Eye Stonehenge The Forts of Howstead and Vindolanda The House of a Parliament
وەک باسم کرد پێشتر the London Eye ئەو باڵام بینەخانە گەورەیە کە دروست کراوە ساحەتەکەی پێوەیە و جاڕۆسەکەی پێوەیە ستۆنهێنجەوە چەند بەردێک باریک و درێژن کە دانراون the fort of the house and the ئەمانە قەڵان دوو قەڵای گەورەن کە لەکەوە نزیکن the house of parliament یاخود بینای پەرلەمان کامل لەمانە وەکو شوێنێکی میراتی جیهانی هەژمار ناکرێت وەڵامێک هەڵبژێرە وەڵامی من ئەمەیە The London Eye is not a World Heritage Site. London Eye یاخود چاوی لندن شوێنێکی میراتی جیهانی نییە. پرسیاری دوانزەم which famous murder mystery plays has been running in the West and since 1952 and has had the longest initial run of any show in the history. واتە کام شانۆنامەی بەناوبانگی کوشتنی نهێنی وەک بینم ئەگەر بیتامێ murder mystery واتە کوشتنی بەنهێنی کام شانۆنامەی کوشتنی فیلمی کوشتنی بەنهێنی لە ساڵی 1952 دەرچووە لە کۆتایی لەوەتەی کەم ئەم فیلمی کوشتنی بەنهێنیە دەرچووە لەوەتەی لە ساڵی 1952 بەردەوامی لێدراوە هەتا ئێستاش هەر باوە و زۆرترین کەس یاخود زۆرترین کات بیندراوە ئەم فیلمە یەکەم فیلمێکیشە کە بیندرا بێت لە مێژووی مرۆڤایەتیە کە بیندرا بێت یاخود پێشکەش کرابێت کە زۆرترین بینەریشیە بووە لە سەرەتای لێدانیەوە و لە ساڵی 1952 لێدرێت پێڵن murder mystery play باشە بەنابانگ شانۆنامێکی زۆر بەنابانگە ئەمانەی خوارەوەلەیەکی لەمانەیە the Phantom of the Opera the Mousetrap Evita Jesus Christ Superstar کامێک لەمانە فیلمێکی کوشتنی بەنهێنیە بکە پێڵن murder mystery دانێک هەڵبژێرە وەڵامێک بێگومانەوانە کەسەی فیلم کە نەزانن من وەڵامی دووەم هەڵبژێرن The Mousetrap Murder Mystery Play by Dom Arthur Christie واتە فیلمی Mousetrap کە کوشتنی بەنهێنیە لەلایەن دەم Arthur Christie دەرهێنراوە has been running in the West لە ئەوروپا لە ڕۆژئاواکان West End لە کۆتایی ڕۆژئاواکان لە ساڵی 1952 بەردەوامی لێدێت it has the longest initial run of any show in history واتە زۆرترین لێدانی یاخود تەماشاکردنی سەرەتایی هەبووە لە مێژووی فیلم و شتانێ پرسیاری سیانزەیەم when was the giant causeway formed when was the giant causeway formed Giant Causeway ئەڵە کەی Giant Causeway دروست کراوە Giant Causeway شوێنێکە لە ئایلەندای باکوور لە Northern Ireland کە بە شێوەیەکی هێنە بەردن بە شێوەیەک لە سەریەک دراون ئێستا وێنەکەی دێنمە سەر شاشە هێنا دروست کراوە لە سەریەک دەنراوە ڕیز کراوە شتێکی تۆزە جوانە چەند ساڵم کەی دروست کراوە 20 میلیۆن ساڵەمە پێشوو 40 میلیۆن 50 میلیۆن 15 میلیۆن وەڵامێک هەڵبژێرە وەڵامی من 50 میلیۆنە The giant causeway was formed about 50 million years ago واتە Giant Causeway دروست کراوە یاخود پێک هاتووە لە نزیکەی 50 ساڵ پێش ئێستا بەڕێزان ئەم جۆرە بەردان ئەگە بیبینن ئەمە لە گوگڵ دەماوە ئەمە Giant Causeway لە ئایلەندای باکوور لە Northern Ireland ئەگە ببینن ئەو بەردانە بە شێوەیەک ڕیز کراون هەتاکو ئێستاش ماون 50 میلیۆن ساڵ لەمە پێش ئەمە دروست کراوە پرسیاری چواردەیەم Who was the first person to sail single-handed around the world without stopping ئەڵە چێ بوو کە توانی بەلەمێکی چارۆکەدار بە یەک دەست سەوڵ کە یاخود لێ خوڕێ لە سەرانسەری جیهانە بەبێ وەستان چێ بوو بەلەمێکە
چارۆکەیش پێوەیە دەستکەیش پێوە بە یەک دەست بیگری و ئەم سەراوسەری جیهان بگری پێ بکەی بەبێ وەستان کە پێڵن سەیل سنگل هاندت واتە چارۆکەی یەک دەست گرتن هاندت بە یەک دەست بگری دەستکەکەی یەکێ لەم کەسانە بووە سێر فرانسیس دریک دام ئێلن ماکرثە سێر ڕۆبین نۆکس جۆنستون سێر فرانسیس چەچستە وەڵامێک هەڵبژێرە وەڵامی من ئەمەیە برتش سەیڵە واتە چارۆکەوانە بەلەمی چارۆکەوانێکی بەریتانی سێر فرانسیس چەچستە کە ناوەکەیەتی was the first person to sail single-handed around the world یەکەم کەس بوو کە بتوانێت بەلەمی چارۆکەدار بە یەک دەست لە دەوری جیهاندا ببە یاخۆ لێ خوڕێ لە ساڵی 1966 2 years later 2 ساڵ دوای ئەوە سێر ڕۆبین نۆکس جۆنستون became the first person to do this without stopping واتە ئەمە یەکەم جار بووە ئەم پیاوە یەکەم جار ئەم کەسە کردوێت یەگەن ناوکەشی لێرە هەیە ئەڵێ سێر فرانسیس چەچستە was the first person to sail single-handed around the world ئەمەیان یەکەم کەس بووە کە بتوانێت بەلەمێک چارۆکەدار لێ خوڕە بە یەک دەست لە پانتایی جیهان بەڵام دیارە وەستاوە لە ساڵی 1966 بەڵام 2 ساڵ دوای ئەم کە ئەمەی کردووە سێر ڕۆبین نۆکس جۆنستن became the first person to do this without stopping یعنی ئەم بەڕێزە سێر نۆبین ئەمەی کە لێرە هەڵمابژاردووە ئەمەی کردووە هەمان شت بەڵام ئەمەی کە بە یەک دەستکردوێتی نامۆ نەبووە ئەمەی کە فرانسیس شت بەڵام ئەم کردوێتی ڕۆبین نۆکسس کردوێتی بەبێ وەستان ئەم سەراوسەری جیهانی کردووە بەبێ ئەوەی بۆ وەستێ دەستی لێ نەکردەوە هەیش بەڕاستی قورسەکە بی لێ بکەیتەوە پرسیاری 15 What British writer created the fiction detective Sherlock Holmes چ نووسەرێکی بەریتانی توانی فلیمە fictional detective واتەمە فلیمێکی دروستکراوە واتە فلیمێکی دروستکرای سیخوڕی یاخود فلیمی خاڵاوی سیخوڕی دروست بکات بە ناوی شارلۆک هۆلمز سێر کینگسلی ئەیمز ڕۆبەرت لویس ستیڤنسن سێر ئۆرثر کۆنان دۆیل جین ئۆستە کامە بووە کام نووسەری بەریتانی توانێتی فیلمێکی خەیاڵاوی سیخوڕی دروستکە بە ناوی شێرلۆک هۆلمز وەڵامی هەڵبژێرە وەڵامی من ئەمەیە Sir Arthur Conan Doyle was a Scottish doctor and a writer. واتە دکتۆرێکی سکۆتی دکتۆرێک و نووسەرێکی سکۆتی بووە. He was the best known for his story about Sherlock Holmes. زۆر بەناوبانگ و ناسراوە بە چیرۆکانی دەربارەی Sherlock Holmes, who was one of the first fictional detective. کێچێک بوو لە یەکەم فلیمی خەیاڵی سیخوڕی. بەڵێ ئەمە کەسێکی بەریتانی و خەڵکی سکۆتلەند بە باسڵی. پرسیاری 16 How can you visit the Senate? چۆن ئەتوانی سەرداری سەنەت بکەی؟ پێشتر باسی ئەومان کردو کە سەنەت چییە؟ Contacting the education services. How can you visit Senate? چۆن سەردانی سەنەت بکەی؟ Contacting the education services پەیوەندی بکەی بە بەشی خزمەتگوزاری پەروەردەوە. Contacting the Senate booking services پەیوەندی بکەی بە بەشی خزمەتگوزاری معیدی هینەوە خزمەتگوزاری معیدەوە بەشی سەنەت. Contacting an MP پەیوەندی بکەن بە ئەندام پەرلەمانێکەوە. Contacting an MLA پەیوەندی بکەن بە MLA-ەوە. وەڵامێک هەڵبژێرە. من وەڵامی دووەم هەڵبژێرم.
To book a guided tours or seats in a public gallery for the Senate, you can contact the Senate booking services. بۆ ئەوەی بتەوێت بەناو گەشتێ بکەی بۆ سەنەت کە شوێنی پەرلەمانی سکۆتلەندایە کە پێڵەن سەنەت گەشتێکی بەناو بکەی یاخود پشیدانشی لە گەلەری گشتی ئەوە توانی پەیوەندی بکەی بە سەنەت بوکین سێرڤیس بۆ ژمارەوە یاخود بۆ ئیمەیل ئەدرێسەوە یاخود پەیوەندی بکەی بە وێبسایتەکەیانەوە لە ڕێگەی وێبسایتەکانەوە توانی مۆعیدانی بۆ ئەوەی بچی گەشتێ بکەی بە ناوی سەنەتەوە یاخود بیبینی. پرسیاری حەڤەیەم How were Elizabeth I and Mary Queen of Scots related؟ ئەڵێ چۆن ئەلیزابەسی یەکەم و مێری کە شاژنی سکۆتلەندا بوو لکاون بێکترەوە یاخود وەکو خزم ئایا چۆن لە ڕوانگەی خزمەوە لە یەکەوە نزیکن. They were cousins ئامۆزا بوون. They were sisters خوشک بوون. They were mother and daughter دایک و خوشک بوون. They were not related واتە هیچ پەیوەندیشیان بەیەکەوە نەبوو. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. They were cousins واتە ئامۆزا بوون. Mary Queen of Scots was Elizabeth's first cousin. مێری شاژنی سکۆتیەکان ئامۆزای ئەلیزابەسی یەکەم بوو. پرسیاری هەژدەم Choose the correct answer. The middle age were پرسیاری هەژدەم Choose the correct answer. وەڵامی ڕاست هەڵبژێرە. The middle ages were ئەڵێ سەدەی ناوەڕاست چی بووە؟ A period of peace in Britain سەردەمێکی ئاشتی بووە لە بریتانیا. A period where liberal ideas were introduced in Britain سەردەمێ بووە کە بیرۆکەی لیبراڵی لە بەریتانیا ناسراوە ئاشنای بەریتانیا بووە. A period of constant war سەردەمی جەنگ بۆ جەنگی بەردەوام بووە. A period where a new idea about politics and philosophy were introduced in Britain سەردەمێ بووە کە بیرۆکەی سیاسی بیرۆکەی دەربارەی سیاسی فەلسەفە ئاشنای بەریتانیا بوو ناسراوە بە بەریتانیا. وەڵامێک هەڵبژێرە واتە سەدەی ناوەڕاست چی بووە لە بەریتانیا؟ من وەڵامی سێم هەڵبژێرم. The Middle Age or the medieval period was a time of almost a constant war. سەدەی ناوەڕاست یاخود سەردەمی سەدەی ناوەڕاست کە پێڵەن medieval period was a time of almost a constant war. کاتێ بووە ینی بە بەردەوامی جەنگ بووە. سەدەی ناوەڕاست بە بەردەوامی جەنگ بووە لە مێژووی بەریتانیا. بۆیە وەڵام ڕاستەکە ئەمەیە. A period of constant war سەردەمێ بوو کە بە بەردەوامی شەڕ بووە. constant ینی بەردەوام. پرسیاری نۆزدەم What does the NATO stand for؟ ئەڵێ NATO کورتکراوەی NATO چییە؟ What does the NATO stand for؟ کورتکراوەی NATO چییە؟ The North American Transparent Organization, the North Atlantic Trust Organization, the North Atlantic Treaty Organization, the North American Treaty Organization. یەکەم دانیان the North American Transparent Organization واتە ڕێکخراوی شەفافی ئەمریکای باکوور. The North Atlantic Trust Organization ڕێکخراوی متمانەی باکووری ئەتلانسی. The North Atlantic Treaty Organization ڕێکخراوی پەیمانی باکووری ئەتلانسی. The North American Treaty Organization واتە ڕێکخراوی پەیمانی ئەمریکای باکوور. کامیانە نەیتۆ کورتکراوەی کامیانە لەمانەی خوارەوە. The North American Transparent Organization یاخود the North Atlantic Trust Organization یاخود the North Atlantic Treaty Organization یاخود the North American Treaty Organization کامیانە؟ وەڵامی من ئەمەیە. The North
Atlantic Treaty Organization ڕێکخراوێکە لە نێوان چەند وڵاتێک کراوە بۆ ئەوەی کە یەکتر بپارێزن واتە ڕێکخراوی پەیمانی باکووری ئەتڵەسی یاخود بێگومان NATO. The NATO stand for the North Atlantic Treaty Organization. ئەڵێ ناتۆ کورکراوەی ناتۆ واتە ڕێکخراوی پەیمانی باکووری ئەتڵەسی. What characterized the people from the Bronze Age? ئەڵێ چی خەڵکانی سەردەمی برۆنز کە باسمان کرد پێشتر کە برۆنز مادەیەکە وەکو ژەنگ وایە لە ئاسم و تەنەکە دروست دەکرێت چی خەڵکانی ئەو سەردەمە جیاکاتەوە یاخود چی شتێکی تایبەتی هەیە لەو سەردەمەیە کە باوانە بناسرێت. They were accomplished metal workers. They were farmers who lived in large villages. They were nomads and hunters. They were divided into clans. ئەوان ئیشکەری ئاسن دروستکەریان هێنایە پێشەوە. ئەوان جوتیار بوون لە گوندی گەورە گەورەی ئاژیان. ئەوان وەکو ڕێبوار و ڕاوچی بوون و ئەوان جیاب بوونەوە بەسەر عاشەتی جیاوازە. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. The people of the Bronze Age ئەگەر ببینن هەر پەیوەندی بە ئاسنەوەیە Bronze Age ئەوانش metal workers ئەوایە بە بیلکەنی لە نزیکترین وەڵامەوە. خەڵکانی سەردەمی Bronze Age کرێکاری ئاسن دروستکەریان بەدی دروست کرد و بەدیانەنە who made many beautiful objects کە زۆر شتی جوانی دروست کرد لە bronze and gold بەرم ئەم شتانی دروست کردووە bronze gold including tools یعنی هێنە ئاشیای تایبەتی دروست کردووە وەکو ئامراس ornaments and weapons وەکو چەک ئامرازی ئیش پێکردن و زینە بۆ نمونە ornament واتە زینە و ئەویش weapons یعنی چەک. پرسیاری 21 Where is the National Horse Racing Museum located? ئەڵێ لەکوێ مۆزەخانەی پێشبڕکەی ئەسپی نیشتیمانی لەکوێیە لەکوێ جێگیرە مۆزەخانەی پێشبڕکەی ئەسپی نیشتیمانی لەکوێیە. In a new market Suffolk, in St Andrew, Scotland, in Richmond, London, in Antrim near Liverpool. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. The National Horsing Museum مۆزەخانەی پێشبڕکەی ئەسپی نیشتیمانی لە New Market Suffolk جێگیرە. In which of the پرسیاری 22 in which of the following matter the Scottish Parliament cannot legislate لە چێ بەشێک لەمانەی خوارەوە پەرلەمانی سکۆتلەندا ناتوانێت یاسا دەرکات. Health, Education, Immigration, Planning لە بەشی تەندروستی پەروەردە کۆچبەری پلاندانان. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من سێمدانەیە. The matter on which the Scottish Parliament can legislate include ئەو بەشانی کە پەرلەمانی سکۆتلەندا ئەتوانێت یاسای لێ دەرکا پێکاتووە لە civil and criminal law واتە یاسای تاوان و مەدەنی health تەندروستی education پەروەردە planning بەرنامەدانان and additional tax rising power هەنێک بەشی دەسەڵاتی بازیادکردن. پرسیاری 23 Which of the following is a popular showcase of mainly theatre and comedy performances and the biggest and most well-known festival that take place during Edinburgh Festival? کام لەمانەی خوارەوە نمایشێکی بەناوبانگە کە بە شێوەیەکی سەرەکی نمایشی شانۆ و کۆمیدیە گەورەترین و ناسراوترین فێستیڤاڵە لە فێستیڤاڵی ئیدنبرۆیە ئەنجامەدرێت. The Proms, the Fringe,
the Festival of Lights, the Aldi-Borough Festival. وەڵامێک هەڵبژێرە. بۆ من وەڵامی دووەم هەڵبژێرم. The Fringe ئەگەر بینی بێتان فیلمێکی زۆر بەناوبانگی بەریتانیا لە شانۆکان بڵاو کردەوە کابراایەکە نایە بەشداری کریسمسکە ئەوەی کە کابراایەکی سەوزە تێگەیشتن بۆیە The Fringe پێشانگ لە پێشانگەکان بە شێوەیەکی سەرەکی شانۆ و لە شانۆکان لە شوێنە کۆمیدیەکان نمایش دەکرێت زۆر جار لە سەر جادەکان نمایش دەکرێت لە شێوەی فرینجە and هەروەها the biggest and the most well known being the Edinburgh Festival Fringe لە هەروەها لە یەکێکە لە گەورەترین بۆنەکان لە فێستیڤاڵی فرنجە لە ئیدنبرە بۆ ئێستا بۆتە هەر لە فیلمێکە یەکەم جار دەستی پێ کرد ئێستا بۆتە فێستیڤاڵێک لە ئیدنبرە ئەکرێت ساڵانە. پرسیاری 24 پرسیاری کۆتایی لە تاقیکردنەوەی 19 Does Britain have a constitutional monarchy؟ ئایا بەریتانیا خاوەنی دەسەڵاتێکی پاشایەتی دەستوریە؟ ئایا بەریتانیا خاوەنی دەسەڵاتێکی پاشایەتی دەستوریە؟ Does Britain have a constitutional monarchy? Yes or no؟ دانێکیان هەڵبژێرە. وەڵامی من یەسە. The UK has a constitutional monarchy. بەڵێ بەریتانیا خاوەنی دەسەڵاتێکی پاشایەتی دەستوریە بەپێی دەستوری پاشایەتی هەیە و پاشا دەسەڵاتی هەیە. ئەمە کۆتایی تاقیکردنەوەی 19 بوو هیوادارم سوتان لێوە بینی بێت لە تاقیکردنەوەی 20 بینم.